سەوزایە و نەمام و درەخت لە نێو شار نەماوە ئەم ئاژەڵانە زیانی پێنەگەێنن. هەر بەوەوە ناوەستن سەتڵی خۆڵ و خاشاکی ماڵان بە نێو کۆڵاندا بڵاو دەکەنەوە و کەس خۆی ناکات بە خاوەنیان. ئەم ئاژەڵانە جگەلەوەی دیمەنێکی ناشرین بە نێو شار دەبەخشن زیانێکی زۆریش بە ژینگە دەگەێنن. دیاردەی ئاژەڵداری لە هەڵەبجە زیانی بە ژینگەی شارەکە گەیاندووە. کاتێککە ئاژەڵێکی بەرەڵا ئەکەوێتە ناو گەڕەک و کۆڵانەکانەوە، هەرچی سەوزایی هەیە لە کۆڵان و لە ناو باخچەکانە ئەمە زیانەگەێنێ بە ڕێژەی سەوزایی و ڕووبەری سەوزایی، و هەروەها کاتێککە بە کۆڵانەکان ئاگەڕێ سەتڵی خۆڵ کە لە بەردەم ماڵەکانایە، هەمووی سەری پیاکات و خۆڵەکە ئەبژێنێ بەو ناوانی کرێکاری پاکەرەوەش کرێکارانی ژینگەیش کاتێکە یەن فریای ئێوە بکێ خۆڵی پشوبڵاوی کۆڵانەکان کۆکاتەوە، فریایە بکێکە خۆڵی تەنەکەکە بکاتە ناو حاویەکەەوە، بۆ ئەوەش ئەرچی هەم هاوڵاتیان و هەم کرێکارانی ژینگە پارێزی قورس کردووە. بەڕاستی زیانێکی گەورەیە بۆ ژینگەی پارێزگای هەڵەبجە. تیمەکانی شارەوانین سەرقاڵی کۆکردنەوە و گواستنەوەی ئاژەڵی بەرەڵان لە نێو بازاڕ و کوچە و کۆڵانەکانی شار، لە پاش دەست بە سەراگرتنیان سزای مادی خاوەنەکانیان دەدرێت، و ئەگەر چەند جارێک دووبارە بێتەوە ئەوە خاوەنەکانیان دەدرێتە دادگا. بەڵێ، ئێمە تەمان کێشەی شوێنمان هەیە، کێشەی شوێن و خزمەتکردنی ئاژەڵەکانیش. ئێمە پێشتر شوێنێک جنابی قەیمقام شوێنێکی بەدایمکردنی بەنامبەر پۆلیسی یارستان، تەمان شوێنەکە دوورەدەستی ئێمە بوو. یەکەم ئیجاد کەیسە دەستمان پێکردو ئەوەی کەوا غەرامەی خاوەن ئاژەڵەکان بکەین، ئەویش بەوەی کەوا ئەگەر گوێرەکە بێ 100,000، ئەگەر مانگا بێ 150,000، تایس ئەومان کردووە و ئەبێ بیری لەوەش بکەینەوە لە داهاتوودا. ئەگەر ئەم دیارەیە نتوانین چارەسەری بکەین، خاوەنی ئاژەڵەکان بدەین بە دادگا و کاری یاسایان لەگەڵا بکەین. ماوەی مانگەکە بەهۆی هەراسانبوونی هاوڵاتیان بەدەست ئاژەڵی بەرەڵاوە، تیمەکانی شارەوانی دەستیان بە کۆکردنەوە و دەست بەسەراگرتنی ئەو ئاژەڵانە کردووە بە تایبەتی مانگا. بەڵام بەهۆی نەبوونی شوێنی تایبەت بە چاودێریکردنی ئاژەڵەکان، بە بڕێک پارە کە بۆ هەر گوێرەکەیەک 100,000 دینار و بۆ هەر مانگایەک 150,000 دینار لە خاوەنەکانیان وەردەگیرێت و ئاژەڵەکانیان پێدەدرێتەوە. ئەمەش وای کردووە دیاردەکە بەردەوام بێت. ئەڤینەتا کوردستان 24 هەڵەبجە.